لو کوبونەوەدا نوێنەرانی وڵاتانی جۆراو جۆری دنیا تێیدا بەشدار بوون، سەرۆک ئۆباما سەبارەت بە گرنگی ئابووری ئەمریکا خەفت و داوای لە بازرگانان کرد لە پێناو گەشەی وڵات و پەرەدان بە سامانی خۆیاندا پتر ڕووبکەنە ئەمریکا. لە درێژەدا چەند کارناسی ئابووری و کەسایەتی ساماندار و خاوەن کۆمپانیای گەورە و سەرکەوتوو لە بواری بیزنیس و بازرگانیدا بیروبۆچوونی خۆیان هێنایە بەرباس و گرنگی پەیوەندی بازرگانیان لەگەڵ هەرێمی کوردستان خستە ڕوو. We do not have any current plans on doing business with Kurdistan because our job creation is here in the US. لەڕاستیدا کاری ئێمە ناردنی کارگا و شتومەکی کارگا بۆ وڵاتەکان و ساسکردنی پەیوەندی لەو بوارەوەدا لە نێوان وڵاتەکاندایە. بێگومان دەکرێت ئەم پەیوەندیە لە نێوان وڵاتەکان و کوردستاندا بێتە ئاراوە. ئەگەر بێت و کوردستان داوا بکات و پێویستی بەو شتومەکانە بێت. We're going to be buying fabrics from all over the world that will be کۆمپانیای ئێمە لەگەڵ سەراسەری جیهانە و سەرەتا لە باکووری کارۆلیناوە دەستمان پێکرد و ئێستا شتومەک بۆ هەموو دنیا دەنێرین. ڕاستەکەی ئەوەیە تا ئێستا لەگەڵ کوردستان پەیوەندیمان نەبووە، بەڵام بۆ خۆم بەدڵ پێم خۆشە کوردستان ببین و لەگەڵ کوردەکان پەیوەندی بازرگانی ساس بکەین. Yes, I mean, for us, doing business in بازرگانی کردن و وەبەرهێنان لە کوردستان بۆ ئێمە خاڵێکی سەرەکیە. ئێمە لە ڕێگای ئیشەکەمانەوە کە بردنی کارگای کۆکاکۆلا بۆ وڵاتەکانە شارەزایەکی باشمان لەگەڵ وڵاتەکان پەیدا کردووە. بۆ وێنە ئێمە پرۆژەمان لە تاجیکستان و ئەرمەنستان کردۆتەوە. بێگومان دەتوانین ئەو کارەش لە کوردستان بکەین. لە کۆبوونەوەیەکی گرینجی ئەو تۆدا کە نزیک بە نوێنەرایەتی 6 وڵاتی دنیای تێدا بەشدار بوون و لێرە سەرۆک ئۆباما سەبارەت بە پەیوەندی وڵاتان بۆ گەشەی ئابووری قسەی کرد، خاڵی جێگای سەرنجەوە بوو کە بیزنیسمەنە دەست ڕۆیشتووەکانی ئەمریکا لە هەفتەی ڤین لەگەڵ کوردستان تیڤیدا بە حەز و خولیایەکی زۆرەوە باسیان لەوە کرد کە خوازیارن بێنە کوردستان وە لەوێ بەرهەمهێنان بکەن. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتن.